سڵاوتان لێبێت باسی بابەتێکتان بۆ دەکەم کە باس لە زەرەری کۆمپانیایەک دەکات زەرەرەکە قەبارەی زۆر زۆر گەورەیە 279 ملیار واتە ئەو نۆ نوقتەیی کە ئەیبینن 279 ملیار دۆلارە کە کۆمپانیای ئێنڤێتیا ئەم سێشەمەیە لە سەهمەکانیا بەم قەبارە گەورەیە زەرەری کردوە ئەمە گەورەترین زەرەرە لە مێژوودا لە ماوەی یەک ڕۆژدا کۆمپانیای ئینڤاتیا وەک وتم 279 ملیار دۆلار زەرەری کردووە. سێشەمە کاتێک بازاڕی پشکەکان داخرا، ڕێژەی پشکەکانی ئینڤێتیا 9.5% لێی بووەوە. جێنسن هوانگ، Jensen Huang، خاوەنی ئەم کۆمپانیایە، ئەم کابرایە کە عەینەکێکی لە چاوایە، خاوەنی ئەم کۆمپانیا زەبەلاحەیە، بە تەنها خۆی لە پشکەکانی خۆی دە ملیار دۆلار زیانی بەرکەوتووە. جێنسن بە تەنیا خۆی دە ملیار دۆلار زیانی بەرکەوتووە و بەمەش سامانەکەی دابەزی بۆ 94 point 9 ملیار دۆلار، هێشتا هەر زۆری ماوە. زەرەرەکەی ئێنڤیدیا گەورەترین زەرەرە بەر پشکی کۆمپانیایەک کەوتبێت، بەڵام کۆمپیانا گەورەکانی تریش زەرەریان زۆر کردووە. ئەوانەی کە دەیبینن لەسەر ئەم شاشەیە، کۆمپانیای مێتا بە بڕی 251 ملیار دۆلار لە سێی شوباتی 2022 زیانی بەرکەوتووە. هەروەها ئەمازۆن 206 ملیار دۆلار لە 29 ی نیسانی 2022 زیانی بەرکەوتووە. ئەلفابێت 180 ملیار دۆلار زیانی بەرکەوتووە و هەروەها ئەپڵیش لە زیانەکان بەدەر نەبووە، لە سێی ئەیلولی 2020 بڕی 180 ملیار دۆلار زیانی کردووە. بەڕاستی ئەم ژمارانە یانی ڕەنگە لە خەیاڵیش بەدەر بن، بەڵام لەم گەورە کۆمپانیایانەی جیهان بوونی هەیە و خاوەنەکانیان هەندێ جار تووشی شۆک دەکا، بەڵام ئەوان قازانجیشی لە پاڵا دووبارە دەکەنەوە. ئێنڤیدیا گەورەترین کۆمپانیای دروستکردنی گرافیک کارتە. ئەگەر گرافیک کارت نەبێت، نە کۆمپیوتەر و نە پلەیستەیشن و نە ئامێرە گرنگەکانی گرێدراو بە کۆمپیوتەر کار ناکەن. جێنسن هوانگ کە پیاوێکی ئەمەریکی تایوانییە، ئێنڤیدیای لە ساڵی 1993 دروست کردووە و وردە وردە گەورە بووە، وای لێهات نرخی پشکەکانی لە بازاڕدا گەیشتە سێ و نیو تریلیۆن دۆلار. بلۆمبێرگ دەڵێت، هۆکاری ئەم خێرا دابەزینەی نرخی ئێنڤیدیا لە بازاڕدا بۆ ئەوە دەگەڕێتەوە کە وەزارەتی دادی ئەمەریکا لێکۆڵینەوەی لەگەڵ کۆمپانیاکە دەستپێکردووە لەسەر چۆنێتی مامەڵەکردن لەگەڵ زیرەکی دەستکرد. لە ئەمەریکا ڕێگە نادرێت هیچ کۆمپانیایەک بوارێک مۆنۆپۆڵ بکات، واتە بە تەنها خۆی دەستی بەسەرا بگرێت. لێکۆڵینەوەکەش لەسەر ئەوەیە کە ئینڤیدیا ویستویەتی دەست بەسەر چەند بوارێکی زیرەکی دەستکردا بگرێت. دەمەوێت بە سادەیی بۆتان ڕوون بکەمەوە ئاستی زەرەرەکە چەندە، 279 ملیار دۆلار ئەگەر هەموو ڕۆژێک سێ ملیۆن دۆلار خەرج بکەیت واتە 300 دەفتەر ئەوا بەشی 254 ساڵ دەکات یانی کە ئەو کەسە کە ئەو پارەیە ڕۆژی سێ ملیۆن دۆلار واتە 300 دەفتەر ڕۆژانە سەرف بکات بەشی 254 ساڵ دەکات و پێی دەژی بەڵام بە گریمانە تۆ ئەوەندە تەمەنت درێژ بێت بگەیتە ئەو تەمەنە واتە لە ساڵی 1770 وە تا ئێستا ڕۆژی 300 دەفتەر خەرج بکەیت ئەمڕۆ 279 ملیارەکە تەواو دەبێت. دەزانین سێ ملیۆن دۆلار بەشی چی دەکات؟ دەتوانیت هەر ڕۆژێک دەتوانیت لە هەر ڕۆژێکا 20 خانووی لەم هەولێرە پێ بکڕیت. یانی ئەگەر ڕۆژانە سێ ملیۆن دۆلار خەرج بکەیت، ڕۆژانە دەتوانی 20 خانووی لە هەولێرا بە دە دەفتەر دۆلار پێ بکڕیت. و هەروەها لە پاڵ خانووەکانیشا هەر لەو ڕۆژەدا بەو پارەیە دەتوانی هەشت مارسیدزی جی کلاس بکڕی کە ئێستا باویشێتی جی کلاس ئۆتۆمبیلێکی چاکە بەدەر لەوە ئەمە بەم سێ ملیۆنە کە ڕۆژانە سەرفی دەکەی ئەگەر زۆر وردی کەینەوە یعنی دەتوانیت لە ماوەی دوو مانگ و نیوێکا کە تۆ ڕۆژانە ئەم سێ ملیۆنە خەرج نەکەیت و کۆی بکەیتەوە کریستیان ڕۆناڵدۆ و میسی پێ بکڕی بۆ کوێ یەکێکیان بۆ نادی هەولێر یەکێکیشیان بۆ نادی نەورۆز لە سلێمانی بە درێسیەوە بە درێسی نەورۆز و هەولێرەوە ئەم دوو یاریزانە بکڕی ئەگەر دوو مانگ و نیو. ئەو سێ ملیۆن دۆلارە کۆبکەیتەوە ئەم دوو یاریزانە ئەیەنیتە هەولێر و سلێمانی و ئێمەش بە ئاسانی ئەتوانین بڕۆین تەماشای یاریەکانیان بکەی. 279 ملیار دۆلار قەبارەکەی زۆر زۆرە ئەگەر لە ملیۆنێک دۆلارەوە دەست پێ بکەین ئەمە ملیۆنێک دۆلارە ئەمە قەبارەی یەک ملیۆن دۆلارە ئەمە سەد ملیۆن دۆلارە ئەوەندە زۆرە یانی نازانم قەبارەکەی ئەوەندە زۆرە شۆک دەکا یەک ملیار دۆلار ئەمە هەموو یەک ملیار دۆلارە بە ترێلەیەک جێی نابێتەوە و ڕەنگە لە ژوورێکا جێی نەبێتەوە و 279 ملیار دۆلارەکە واتە 279 ئەوەندەی ئەم پارەیەی کە ئێستا ئێوە دەیبینن. ئەمە قەبارەی ئەو زیانە بوو کە کۆمپانیای ئینڤیدیا کردوویەتی کە بەڕاستی سەرسوڕهێنەرە و قەبارەی پارەکە سەرسوڕهێنەرە. بە هیوای ئەوەی کە ئەوەی کە پارەی هەیە بەختێکی باشی هەبێ و تووشی زەرەر و زیان نەبێت.